لافاو یان سێڵاو حاڵەتێکە کە ئاو بە هەر هۆیەک وەکوو بارینی زۆری باران لە شوێنە هەمیشەیەکەی خۆی بچێتە دەر. دیاردەیەکی سروشتییە و بریتییە لە هاتن و داپۆشینی ناوچەیەک بە ئاوێکی زۆر و بە خێرایی کە ئەو بڕە ئاوە زیادە لە توانای هەڵگرتن و تێپەڕبوونی سروشتی بە ناوچەیەکدا زیاترە کە لەوانەیە لە چەند سانتیممەترێک تا ڕادەی داپۆشین و ڕاماڵینی بیناکان بێت یاخود بریتییە لە خێرا نوقمبوونی ناوچەیەک بە ئاو. لافاو بە شێوەیەکی گشتی و بەربڵاو ئەوەی کە باوە بریتییە لە داپۆشین و تێپەڕبوونی ئاو بە شوێنێکدا کە لە توانای سروشتی ئەو ناوچەیە با بڵێن زیاترە، بۆیە ئەو ناوچەیە داپۆشێت بە شێوەیەکی گشتی و هەروەها ئەبێتە هۆی ڕاماڵین و داخوران و تێکدانی سروشتی ئەو ناوچەی کە هەمانە. بە گشتی ئەگەر قووڵی و خێرایی لافاو زۆر نەبێت چەند سوودێکی هەیە، لەوانە. خاک بەپیت دەکات. لە ناوچە وشکەکان ئەبێتە هۆی سەرچاوەی ئاو. لەناوبردنی هەندێک مێروو و نەخۆشی زیانبەخش لەسەر خاک و ڕووەکە کورتەباڵاکان. سوودی بۆ ڕووبارە مەودادرێژەکان هەیە لە پاراستنی خواردن و ژینگەی ئاوی و هێشتنەوەی سامانی ئاو. کاتی دروستبوونی لافاوە، بەتایبەتی لەو ڕووبارانەی یاخود لەو چەمانەی کە وەرزین، پێشبینیکردنی باران زۆر زۆر گرنگە لەم حاڵەتەیە بۆ دروستبوونی لافاو، چونکە تێپەڕبوونی ئاو بەو چەمانەیە کاتێک ڕوودات کە بارانێکی زۆرە بارێت لە وەرزێکایە لە فەترەیەکی زەمەنی کورتە، بۆیە لافاو بەم شێوازە لەو ڕووبارانەی یاخود لەو چەمانەی کە وەرزین زیاتر ڕووەدات وەک لەو ڕووبارانەی یاخود چەمانەی کە هەمیشەین. هۆکارەکانی دروستبوونی لافاو بە شێوەیەکی گشتی لە گۆڕانکاری کەش و هەواوە دەست پێکات. گۆڕانکاری کەش و هەوا ئەمڕۆ بۆتە هۆی بارانی بەخوڕ لە هەندێک ناوچەیە ڕووبدات و لە هەندێک ناوچەیە بارانی بەخوڕمان کەمتر بێت و هەروەها کەمبوونەوەی ڕێژەی سەوزایی لەو ناوچانە یەکێکی ترە لە هۆکارەکان و پاشان ئەم بارانانەی کە ئەبارێت ئایا مدەکەی چەنە یاخود duration ەکەی چەنە، ئایا لە مدەیەکی زەمەنی کەمە ئەبارێت یاخود زۆرترە ئەبارێت و هەندێک کات با بڵێن تێکدانی سروش لەلایەن مرۆڤەکانەوە کە بەکارهێنانی ئەو زەویانەی کە لە دەوروبەری چەمەکانان یاخود لە بەشی سەرەوەی ڕووبارەکانان یەکێکی تر لە هۆکارەکان و پاشان لە هۆکارە دەستکردەکان هەمانە هۆکاری تەقینەوە، ئەگەر هەندێک تەقینەوە ئەبێتە هۆی ڕوخانی بەربەستە ئاویەکان و هەروەها هەندێک جار بوومەلەرزە زیانەگەیەنێت و ئاوی ئاستی ئاوی شوێنێک بەرزەکاتەوە. ئەمانە کۆمەڵێک هۆکاری سروشتی و دەستکرد بوون بە شێوەیەکی گشتی لە دروستبوونی لافاودا. زیاتر لافاو بەهۆی بارانی بەخوڕەوە دروست دەبێت، بەڵام بارانی بەخوڕ لە چ کاتێکدا کە سروشت تێکدرا لەلایەن بەکارهێنانی ئەوانەی کە زەوی بەکارێنن، شوێنی نیشتەجێبوون، بینایی باڵەخانەکان ئەکرێن، ئەم سروشتانە کە تێکەدرێت، بۆیە بارانی بەخۆر ڕێڕەوەکەی خۆیە گۆڕێت بۆ کوێ؟ بۆ دروستبوونی لافاو، چونکە بەرتەسکبوونەوەی ئەم چەم و ڕووبارانە ئەبێتە هۆی دروستبوونی لافاو یاخود بەرزبوونەوەی ئاستی ئاو ئەگەر بارانەکە کەم بێت یاخود بەخوڕ بێت. ڕۆژی هەینی، 17 ی دوانزەی 2021 لە قۆناغی سەرەتایی شەپۆلی بارانباریندا و بەهۆی بارانی بەخوڕ و دروستبوونی لافاو لە پانزە گوند و ناحیەی هەولێر دوانزە کەس گیانیان لەدەستدا. بە خودای خەڵکێکی زۆر زیادمان بوو لێرە بەڕاستی یانی زۆر بە تایبەتی ئەو دەور جیرانانەی ما ئەو لای یانی 400 500 ماش زەرەرمەند بۆ لەو مەنتیقەی بە خودای حکومەت ئەمان دەشتێ برین حکومەت حکومەت نییە یانی خەرکە بەخۆی زیادە ڕەوی دەکاتن ئێستا میسالە مارم لێرەیە وردە وردە کەندی پڕەکەمەوە ئەوجە سیمی دەکەم یا غورفەشی دەکەم یا خانێکی دەکەم. هۆکارەکان بەڕاستی لە خۆمانە ئەوانە بەس لافاوەکەش بەڕاستی زۆر بوو یعنی تەمەشا بکەی ئەو شتە ئیلاییە یعنی گوناعباری بە برێ ئەوانە بەس بە تایبەتی دەستخۆشی لە مدرنەعیە و سەرۆک شارەوانی قوشتەپەی دەکەم بەڕاستی یعنی کارمەندەکانیشی خەرکی خێرخواز کۆمپانیایەکان بەڕاستی جێی دەستخۆشینە. بەخودای خەرک هەندەکەی ئەوە بەڕاستی هاوکار نەبووە. بەپێی ڕاگەیەندراوی بەڕێوەبەرایەتی کەشناسی و بوومەلەرزەزانی باشووری کوردستان لە ماوەی 24 کاتژمێری حەڤدەی دوانزەی 2021 لە سەنتەری شاری هەولێر تەنها 4 ملیمەتر باران باریوە. زۆرترین بڕی بارانبارینیش لە گوندی یاخسەمەری سەر بە شارۆچکەی دوکان بووە لە پارێزگای سلێمانی کە بڕی 8.142 ملیمەتر بووە. تێکڕای بارانبارینیش لە سنووری پارێزگای هەولێر 73 ملیمەتر باران بووە و لە سەنتەری شاری هەولێریش نزیکەی 60 ملیمەتر باران باریوە. پێشەکی پرسە و سەرەخۆشی خۆم ئاراستەی هەموو قوربانیانی ئەم کارەساتەی کە لە قوشتەپە و نەحەی دارەتوو ڕوویدا بەداخەوە بەڕاستی ئەو شەوە شەوێکی زۆر ناخۆش بوو بۆ دانیشتوانی خەڵکی قوشتەپە و بۆ دارەتوو بەڕاستی بەداخەوە ئەو کارەساتەی لێکەوتەوە کە بۆی بووە هۆی گیانلەدانی کۆمەڵێک کەس لە دوانزە کەس بەڕاستی گیانیان لەدەستدا، بەداخەوە لە قوشتەپە ئەو مناڵەی کە لێرە گیانی لەدەستدا و کە لەناو دەستی باوکی ئاو بردی بەڕاستی ناخی هەمومانی هەژاند، وابزانم تا ئیستاش تەرمەکەی نەدۆزراوەتەوە. ئەو شەوە بەڕاستی یەعنی شتێکی لەناکاوە بوو، یەعنی خەڵک هەمووی لە ماڵەکانی خۆیان خەوتبوون لە کاتی ئیسراحەت و لە سەعات یەک و نیو دووی شەو ئەو شتە ڕووی دا. بەڕاستی من ئەوەتە ماڵم ئەلێرانەیە لەسەر ئەم کەندەم. کاتێک کە هەستام یەعنی قەت تەسەوری ئەوەمان ناکرد بەو شێوەیە یەعنی ئەم بارانە بەو فوجئەتی ئەوها ئەم ئاو ئەم لافاوە بێت. کاتێک کە هەستاین یەعنی کارەسات بوو. بەڕاستی خەلکی قوشتەپە زۆری خەوتبوون. من خۆم لەگەر ئەو جیرانەما کە دەرچووین بە سەیارە چووینە ئەو گەڕەکەی ئەو دیوە خەڵک هەمووی خەوتبوو خەڵک تەقەی ئەکرد سەیارەی حکومەت ئەگەڕا بە ناو شارە کە خەڵک بە ئاگا بێنێتەوە خەڵک هەبوو یعنی ئاو چ بووە ماڵەکەیەوە ئەنجا بە ئاگا هاتبەوە بەڕاستی شەوێکی زۆر ناخۆش بوو بە مەترێک زیاتر ئاو لەسەر جادا دەڕۆیی یعنی ئەم پیاوە دوو نەفەرنە ئەو بەنزیخانەیە بوون خەرکی قوشتەپە بوون هاواریان ئەکرد ئێمە هەموومان لەوێ بووین یەعنی هەتا ئێرەیان ئاو بوو بەس بە دەستیان موبایلەکەیان پێوە مابوو هاواریان ئەکرد دوو جار سێ جار ئەم پیاوە بە شۆفر لێی دا یەعنی ئێمە پێمان ناخۆش بوو گوتمان قەینا ئەوانەوە بەڵام تۆ شۆفرەکەت ئاو دەبێ یەعنی نەیتوانی دوو جار سێ جار لێی دا نەیتوانی بچی ئەو دوو نەفەرە ڕزگار بکات لەوانەیە هۆکارە بێ مەوزوعی ئەو گەڕەکی ئەو بەرەوە مەعرەجەکان بە هەقەت یەعنی ئەوەی کە من مەعلوماتم هەبێ و زانیبێتم وابزانم هەر مەعرەجێک هەزار مەتر بە ڕەسمی ئەوە بە قانونی دراوە پێیان و مەعرەجە و وەرگیراوە حکومەت ڕەزامەند بووە لەسەرەوە بە ڕەزامەندی خۆی داوێتی بەڵام لەسەر ئەوە ئەو دوو مەعرە سێ مەعرەجێک کە بە زۆری خەسارەیان بووە ئەوانە وابزانم هۆ یەعنی هۆکار بوونە بۆ بۆ تەسک بوونەوەی شوێنەکە ئەوانە سەیارەیان لە دەرەوە بۆ هاتووە بە تڕێلە هەموو ئەو هەموو سەیارە کەللە سەیارە و ئەو عارەمانە هاتووە لەوانەیە لە حەدی خۆیان زیاتر چۆتنە پێش و سەحینەکەیان گچکە کردۆتەوە کە بیدایەتی ئاوەکە هات ئەو سەیارانەی هەر گرت و لە ئەو مەنهۆڕێک کە گرتی ئەو مەنهۆڕی ئاوەکە برین ئەوەی ئیستانی لە لە مێژە ئەو مەنهۆڕە کراوە ئەو مەنهۆڕانەی گرت کە گرتی ئاوەکە پەنگا بۆوە کە پەنگا بووە هەم بووە خەسارە بۆ خۆیان هەم ئەو ئاوەش یەعنی بە بە زۆری کە پەنگایە لە هەموو لایەکەوە نەک لە مەنۆرەکە لە هەموو لایەکەوە قرپی ناو قوشتەپە بۆوە یەعنی ئەوە نەبوو تەنها بەس لە شوێنی ئاوەکەوە بێ ئەگە بێت و ئەو مەعرەجانە نەبوایە و ئەو سەیارانە ئەو مەنهۆڕەیان نەگرتایە بەو شێوەیە ئەو خەڵکە زەرەرمەند نابوو. گەڕەکێکی کامل زیاتر لە 350 400 ماڵە هەر هەمووی ئاو چووە ماڵی ئەگەر بێت و ئەو کەللەی ئەو سەیارانە نەبوایە یەعنی نەچوایەتە ناو ئەو مەنهۆڕەوە ئەو ئاوە دەهات زەڕیشی ئەبوو بەڵام شوێنی خۆشی ئەکردەوە بەڵام خەرکێکی وا زۆرمەند نابوو یەعنی ئەوە نابوو. مەعرەجی سەیارەکان بۆ ئەم گەڕەکەی ئێرە نا بەڵام بۆ گەڕەکی ئەو بەرەوە ئێمە بە هۆکاری ئەزانین وەکو ئەوەی کە چۆتینە لای مەوزوعەکە ئیشەکەمان بینیوە شتەکەمان بە چاو خۆمان بینیوە بە عەمەلی من هەر ئەو شەوە چووم بۆ بەیانەکەشی لەگەر کاک پشتیوان هەموو چوین بینیمان. ئەو شوێنە ئەگەر بێت و ئەو کەللە سارانە ئەو مەنهۆڕیان نەگرتایە ئاوەکە دەهات. من نارێم زەڕی نابوو، زەڕی ئەبوو، خەسارەی ئەبوو، بەڵام لەوانەیە یەعنی گیانی لێ نەکەوتایەتەوە. وەکو ئێستا ئێمە لە ناوچەی قوشتەپەین ئەو شوێنەی کە ئەبینین لافاوەکەی تیا ڕووداوە ئێستا کاری تیاکرێت ئەبینیت ئەم ئەم چەمانە بە سروشتی زۆر زۆر فراوانن بۆیە لە کاتی گەشەسەندنی شاردا بینا و باڵەخانەکان بەرەو ناو چەمەکان ئەڕۆن، چەمەکان پڕەکرێنەوە، بەرتەسکەکرێنەوە، لە ئەنجامدا ئەو ئاوەی کە بە سروشتی بەو ناوچەیە تێپەڕەبێت لە ئێریایەکی کەمدا لە ناوچەیەکی کەمدا کە ڕووبارەکە بچووکە بێتەوە ئاستی ئاو لەو شوێنەیە بەرزترە بێتەوە لەو چەمە وەکو ئەوەی لێرە بینراوە ئەبێتە هۆی داپۆشینی ئەو ناوچانەی لە تەنیشتی ڕووبارەکەوەن یاخود چەمەکەوەن و تێکدانی ئەم بەرەوبەری چەمەکە یاخود ئەو بینا و باڵەخانانەی کە لە لەم نزیکانە هەن بۆیە ئاوە چێتە ناویانەوە داپۆشرێت و و سروشتی ناوچەکەش بە شێوەیەکی گشتی تێکەیەت. کە لە سروشتی ناوچەکە بەهۆی تێکچوون و ئەو بینا و باڵەخانەی کرابوو لەم ناوچەیە و پێوانە نەکردنی ئەو پرد و ڕێگاوبانانەی کە لەم ناوچەیە هەیە بۆ هۆی بەرزبوونەوەی ئاوەکە لە ئەنجامدا ئەو ناوچانەی لە دەوروبەری با بڵێن یاخود لەسەر ڕووبارەکە لەسەر چەمەکە دروست کراون لەم ناوچەیە هەمویان ئەوە بوو ئاو چوە ناو ماڵەکانەوە ناو گەڕەکانەوە شۆستە و شەقامەکانی داپۆشی تەنانەت لە هەندێک ناوچەدا تەواو ئاستی خانۆکانی داپۆشی بۆ هۆی نقومبوونیان و ئەو پرد و ڕێگاوبانانەی هەمانە هەندێکیان بە تەواوەتی تێکدراون ئێستا ئەیبینین لەم ناوچەیە هەندێک لەو ڕێگاوبانانە تووشی داخوران بوون بۆیە مەترسی زیاتر لەم ناوچەیە بە دوای خۆیان هێنێت دوای لافاوەکەش دوای ڕوودانی لافاوەکە یعنی تەنها کارەساتەکە ئەوە نییە لە لە کاتی ڕوودانی لافاوەکەیە بەڵکو دوای ڕوودانی لافاوەکەشە ئەبینین هەندێک داخوران ئەبێتە هۆی لەوانەیە پردێک بڕوخێت لەوانەیە ڕێگایەک بڕوخێت مەترسی بە دوای خۆیان ئەهێنێت. بەڵام ئەم فراوانییە ئەگەر لە بەشی سەرەوە دیقەتی پردەکە بدەین تەرکیز بکەین سەیری بکەین chamber ی پردەکان زۆر زۆر بچووکترە لە سنووری ڕووبارەکە باشە ئاو لە کوێوە بڕوا ئەگەر بێت و بۆیە وەکو هاوڵاتیانی ئەم ناوچەیەش باسیان کرد بە مەترێک مەتر و نیوێک ئاو بەرزتر بۆتەوە لە لە ناوچەی پردەکە لەبەرئەوەی سنووری پردەکەیان بچووک کردۆتەوە سنووری ڕووبارەکە گەورەترە لە هەمان کاتدا لە بەشی خوارتر کە ئەگەر ئێمە دیقەت بدەین ئەو بینا و باڵەخانانەی کە دروست کراون لەم لەم ناوچەیە تەنانەت چەند گەڕەکێک ڕاستەوخۆ لە ناوەندی چەمەکە خۆ لە ناوەندی ڕووبارەکە دروست کراون لە بەشی خوارەوە بۆیە ئەم ئاوەی لە بەشی سەرەوە هاتووە بۆتە هۆی بەرزبوونەوە و قاتی یەکەمی ئەو بینا و باڵەخانانە بە شێوەیەکی گشتی هەمووی ژێر ئاو کەوتووە بەهۆی بچووکبوونەوەی سنووری ڕووبارە و چەمەکەوە. چەندین هۆکار هەن بۆ دروستبوونی لافاو، گرنگترین ئەو هۆکارانەش بریتین لە. بارانی زۆر و بەخوڕ، بارانێکی بەردەوام دوای بەفربارین و توانەوەی خێرای بەفر، کەمی سەوزایی و دارستان، تێکدانی سروشت و گۆڕینی ڕێڕەوی ئاوی شیو و دۆڵەکان. ڕووخاندنی بەنداوی ئاوی دەستکرد و ئاوبارە دەستکردەکان، گەشەسەندنی شار و زیادکردنی ڕووبەری کۆنکریت و قیر و بینا، گیرانی ڕێڕەوە ئاویەکان لە ناوچەی نیشتەجێبوون. زیادبوونی ژمارەی دانیشتوان و شارەکان، شەپۆلی دەریایی یان سۆنامی لەو ناوچانەی نزیک کەنارە ئاویەکانن، گۆڕانکارییەکانی کەش و هەوا. من وەکو هاوڵاتیەکی قوشتەپە بەڕاستی هاوکاریان بوومە لەو کارەساتەی لەو دوسێ شەوەی کە ڕوویدا بە هەموو هەوڵ و توانای خۆم ئەوەندەی پێم کرابێ بە شۆفەر و بە حەفارە و بە گرێدەر و بە تێکەڵە و بە گەڵابە و بە شتیوا هاوکاریان بوومە بەڕاستی ئەو کارەساتەی لەو دوسێ شەوە ڕوویدا لە 93 بوو 94 بوو ئەو کاتە من مناڵ بووم لافاوێکی ئەوها هات ئەگەر نا چەند ساڵە ئاو بەو شێوەیە سەرنەکەوتووە لەو نەوعە شوێنەی کە لێرە ڕوویداوە. ئەو خەڵکە لێرە لە کۆمەڵگەی مزوریان سێ گەڕەک بە کاملی یعنی قاتی خوارەوەیان بەس لە بن پانکەیە لە قاتی یەکەم هەر هەمویان چوبنە قاتی سەرەوە بە شۆفەر دەمانگواستنەوە لەسەر جادای ڕیسی دەکا کەرکک هەولێر تەسەوڕی مەترێک مەترونیەکمان دەکرد ئاو بەرز ببوو لەسەر جادەی ڕیسی خەڵکێکی زۆر زۆر زەرەرمەند بوو لە ناو مزوریە بە تایبەتی سەر دوکانەکە سەر جسرەکان کۆمەڵێک دوکان یعنی زەرەرمەند بوونە زەرەرمەندێکی یەکجار زۆر یعنی ماڵەکەیان ئەوەی هەبووە ئاو بردوویەتی ئەوە نەبووە بەس بڵێ خەسارەی بووە هەر ماڵەکە بە کاملی ڕۆیشتووە. بەخوای دەوری سەد نەفەرێک دەبوو ئەوها لەو بابەتە بە چێلێ شۆفەر ڕزگار کرا چونکە چوار پێنج جار بەس ئافرەت و مناڵ و پەککەوتەی تێبوو ئەوە نەبوو بڵێ زەلام چونکە زەلامەکان بە سەربانەکاندا ڕزگاریان دەبوو. بەڵێ بەڵێ بەس بە چەندین کەسیش هەبوو لێرە جەنابی مدیر نەحیە و شارەوانی تەلەفۆنی بۆیان کردبوو گوتبیان ئێمە ناتوانین بێین پێمان ناکرێ دیارە توانایان نەبووە ئایا حەزیان نەکردووە مەسرەف بکەن ئایا نەیانتوانیوە لەو بابەتانە بێن هاوکاریان بکەن ئایا شتێکیان لەبەردڵ بووە وەلحاسڵ نەهاتوونە هاوکاریان ئارێ وەڵا. یەکێکی تر لە هۆکارەکان کە باسمان کرد کە دەستی مرۆڤەکانی تێدایە بریتە لە ئەو وەساخە و پاشەڕۆیانەی ئیتر هەر پاشەڕۆیەک بێت و بە تایبەتی تر ئەو پاشەڕۆیانەی ئێستا کە ئەیبینین لەم بەشەی سەر ئەم چەمەی کە ئێستا لە دوامانەوەیە بریتە لە پاشەڕۆی بیناسازی بەڕاستی ئەگەر تەرکیز بخەینە سەری لە زۆربەی ناوچەکان ئەو شوێنانەی کە لافاو تێیا ڕوویداوە چەمەکانیان بچوک کردوێتەوە بە فڕێدانی پاشەڕۆیەکی زۆری بیناسازی کە بەڕاستی ئەمە شێوەیەکی زۆر زۆر نازانستیانەیە بۆتە هۆی بەرزبوونەوەی ئاستی ئاو لەو چەمانەیە و ئەو گەڕەکانەی کە ئێستا ئاویان تێچووە سەتا شەستی هۆکارەکەی بریتی بووە لە بچوککردنەوە و بەرتەسککردنەوەی بەم پاشەڕۆ بیناسازیانە کە ئەکرێت مەعالەجە بکرێت و چارەسەر بکرێت. یەکێکی تر لە هۆکارەکان بەڕاستی ئاوەڕۆیە کە ئەم هەند بەشێک لەم گەڕەکانە هەر ئاوەڕۆیان نییە کە ئاویان تیا کۆبۆتەوە و مستەوای ئاو تیایا بەرز بۆتەوە و ئەو شوێنانەی کە ئاوەڕۆیان هەیە یاخود ڕێڕەوی ئاویان هەیە لە ناو کۆڵانەکانەوە ئاوی لێ ڕوات لە هەمان کاتدا تووشی گیران بوون بۆیە پاکردنەوەی ئەم ئاوەڕۆیانە یاخود ئاگادارکردنەوەی هاوڵاتیان لە پاراستنی ئەم ئاوەڕۆیانە بۆ ئەوەی نەگیرێت و ئاو بەرز نەبێتەوە کە ئەمەش هۆکارێکی تر بۆ لەو گەڕەکانە بۆ توشبوونی ئەم لافاوە. لافاوەکە سەعات دوونیو بەدوا ئەو لافاوە هەستا یانی ئاوێکی زۆر بە قوت هات تەقریبەن ئاوەکە بەژنێکە بوو مەتر و 50 بەسەرەوە بوو ئەوەتە زیانی گیانی هەبوو لەو ماڵەی بەرامبەرمان و منیش خۆم دوکاندارم ئەلێرە زیانێکی زۆری بەرکەوتووە دوکانەکەم کەمترین ئەشیام بە ساغی ماوە و یانی بای ئەوە نەماوە کە ئیشی لەسەر بکەم. جمعە بوو تقریبا پاش ساعت سێ ئاوەکە لێرەوە هات ئالێرەوە هات بە خڕێکی گەلێ گەورە یانم بە قەدەرایی پانایی کۆڵانەکە ئاو هات و بەرزیش گەلێ بەرز بوو هات خۆی جاران ئێرە ڕێ بوو ئەوە ئەو خانوو نەبوو ئەو خانووە تۆ چۆن تەوزع کرا ئەوە نازانین خۆی بە ئەو کۆڵان بۆە بەرامبەری ئاوەکە بڕۆشتایە بەس کە تەوزع کرا بۆ واستە بە هەرچۆنە بێ نازانین ئەوە چۆن تەوزع کرا کرا خانوو کە ئاوەکە بەسەری هات دای لەو خانوانە کە لەو خانوانەیدا ڕێ نەبوو بڕوا ئەوجا گەڕایەوە گەڕایەوە بۆ چۆ بۆ ماڵەکان ئەوجا ئەو هات بۆ ماڵەکان ئەوە تقریبا ئەوە دیوار شوێنەکەی دیارە تقریبا دوو مەتر بەرز هات لەسەری ئەوە یان ئینسان نقومەکە ئێمە ئەو ماڵ ئێمەیە ئاوەکە بەسەر ئی هاتە ژوورەوە دایکم و نەکم و خوشکە گەورەکەم و خوشکە مامۆستاکەم لە ژوورەوە بوون لە ناو هۆڵەکە بوون وتی سەعات سێ بوو باران بوو وتی هاتینە دەرەوە چوین کچلانکەکانمان کردەوە وتمان با نەوەک بگیرێ ئاو سێرماکە بۆ ڕێگیرا بوو جەماعەت کردیانەوە وتیان خەڵات دوایی ئەوەنەی پێ نەچوو ئاوەکە هات هاتە ئێرانە خوشکەکەم تەلەفۆنی بۆ ما براکەم کرد بۆ ما برایم کرد بۆ ما برایمی کرد خۆی ئاگادار بوون وتی ئاگاتان لێ لافاو دیە خوارزاکەم سیارەکەی لێ ڕاگرتبوو تەلەفۆنی بۆ کە وتی وەرە نەوزاد سیارەکەت بێنە سەر ڕەسیفەکە نەوەک ئاو بیبا ئەوە وتی سیارەکەی سوڕاندەوە وتی گەیشتە ئەو دی و تەلەفۆنی کرد وتی نەوزاد فریامان کە ئاو بردمانی ئەوەندە بوو خوشکە گەورە بەڕا چوو خوشکە گەورەکەم هێنا بوو تا ئێرانە توی تو بڕۆ بە سەربا هاوار کە و بەشکم فریامانەکەون ئێمە گەڕا بۆ ئیتر شەپۆلەکە بە سەر لێیدا بر ڕاست بردوێ ژوورەوە کە چونە ژوورەوە تەمەشای ژوورێ بکەن ئەنم ئاوەکە ئەوەنە بە لەحزات ئەوەنە بە قایمی هاتبوو ئەو ئاستی ئاوەکەیە ئاستی ئاو ئەوەنە بەرزەوە دوو مەتر نزیکەی دوو مەتر بەرز بووە ئەلێرا ئەو تەندروشتانە ئەلێرە بوو هەمووی هێنا بوو ئەو غاز و حاوێ و ماوێنی هەموو لە دەرەوە بوو هەموو هێنا بۆ سەریان هەرسێکیان ئەلێرە کەوتبوون ئەو ئەشیای دەرەوە هەمووی هێنا بۆ سەریان هەمووی لور کردبوو ئاوە ئەو ئاوە یانم سەلاجی بەردا بۆ کانتۆر لەو سەر بوو هەمووی بەردا بۆ ئێرە هەمووی هات بۆ لای دەرکە ئەوە دایکم بەخۆی فقرات عملیاتی هەبوو ئەلێ سیسەمان بۆ دا سیەمەکە قڵب کرد بۆ ئەلێرانە خۆشیان ئەلێرانە ئەلێرانە هەرسێکە ئەلێرانە کەوتبوون ئەمن تەلەفۆنیان بۆم کرد ماڵ براگەکەم دووقاتە مەجالیان نەبوو بێنە خوارەوە تەلەفۆنیان بۆم کرد وتیان ماڵ دایامین ئاوی تێچووە فریاکە وەڵام منیش هەر هاتم هاتم وتیان جەماعەت وتیان نەفەرێ بێ لە هی خۆتان لەگەڵمان بێتە ژوورەوە ناخۆشە بەتەنی ئەوەرین خۆمان وەڵام منیش پێشیان کەوتم هاتم هەتا ئێرە کارە نوا نەبوو ئەوەنەم لە ئاوە بوو هاتم بەس نهاتمە ژوور هەتا لای ئەرێرانە جێ جەنابت هاوارم کرد دایکە دایکە هیچ دەنگ نەبوو وتیان جا ئەبێ دەرنەچووێتن وەڵا گەڕامەوە جەماعەت ڕۆشتنەوە سەرەوە من هەمسان گەڕامەوە تەحەملم نەکرد هاتم هەمسا هاوارم کرد استفادەی نەبوو گڵۆپیشی ئیشێ کرد ترسام کارەبای تێدا بێ وەڵا هەمسان گەڕامەوە کە گەڕامەوە ئێرانە چوم چوومە لای دەرکە ویستمان دەرکە بکەینەوە ئاوەکە بڕا بەشکم بیان دۆزینەوە بەڵام دەرکە نەدەبوو دەرکە ئاوەکە دەفعی کردبوو دەفعی کردبوو هەرچەند حاڵماندا نار بە چەکوش لێمەدا بیشکێنم نەدەشکا وەڵایتر دوایی ئەو پلێتەم شکان ئەوە دیارە هەموو پلێتەکەم بە چەکوش شکان ئاوەکە ڕۆی ئەو جا دابەزی پلێتەکەم شکان ئاوەکە ڕۆی دابەزی ئەو جا هاتنە ژوورەوە سێرمان کرد جەنازەکەم لێ ئەو جا هێنامانە دەرەوە بە شۆفڵ سێ کەسمان وەفاتی کرد یەکێکیان مامۆستا ڕەمزیە لە مەکتەبە ئێرەیە ئەو خوشکمە ئەویش ئامینە کەریم دایکمە خەجیجە حوسێنیش نەنکمە نەنکم بە سەردان هاتبوو خوشکەکەی گەورەکەشم لە کەرکوک هاتوو بەڵام ئەو لە خوا بەزیادە قوتابی وەڵای کاکە یەکەم کاری خوا ئەوەیە بەس دووەمیش لەسەرەوە ئەو بەنداوانە پڕە بێ کە پڕە بێ ئەشکێن ئاو ڕێی خۆی کاتەوە سێمینیش ئەو ماڵانە گەوە کۆڵان بووە ئاوەکە ڕاست دەڕۆی ئەو کارساتە ڕووی نادا. ئەو دوو خانووە بەرامبەر کۆڵانەکە یەکەم جار تەوزیع نەکرا بەس دوای چۆن تەوزیع کرا ئەوە نازانم. ئەگە ئەوە نەبوایە ئاوەکە ڕاست لەوێ دەدا ڕاست دەڕۆی ناگەڕایەوە بەس کە لە خانووی دەگەڕا بۆ هەموو ماڵەکان تووشی هەموو زەرەر بوو. وەڵایی ئەوانە لەخوا بەزا زیانی گیانیان نەبوو بەس زیانی مادیان هەبوو ئێ بەڵام ئێمە زیاتر ئەوە زیانی بوو هەم خانەکەشمان وێران بووە هەم نەفەرەکانیشمان ڕێ ئەو ماڵەکە هیچ بوو جوێم لە ماڵ نیە ماڵەکەمان فڕێدا جوێمان لێ نەبوو هەر هەمووی دوا دوو ڕۆژ فڕێمان دایە دەرەوە و شۆفڵ باری کرد و بردی هیچی لێ دەرنەچوو. مەترسییەکانی لافاو بەپێی شوێن و ماوەی بەردەوامی و دابارین و خێرایی و لێژی ناوچەی لافاوەکە و بڕی لافاوەکە بە قووڵی ئەگۆڕێت، ئەو مەترسیانەش بریتین لە. لافاو لە توانایدایە ببێتە هۆی لەناوچوون و گۆڕین و تێکدانی ژیان و ژینگەی ناوچەیەک. تێکدانی بینا و باڵەخانەکان، پڕۆژە گشتی و گەورەکان، ڕووخانی پرد و تێکدانی سیستمی ئاوی خواردنەوەی شارێک یان ناوچەیەک. ئەبێتە هۆی هەڵگرتنی سەیارە و درەخت و مرۆڤ و ئاژەڵەکان و بردنیان لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر. ئەبێتە هۆی ڕووتانەوەی خاک. کاریگەرییە درێژخایەنەکانی لافاو بریتین لە. کاریگەری گەورە لەسەر ئابووری ناوچەی ڕوودانەکە بەجێ ئەهێڵێت بەهۆی دووبارە بنیادنانەوە و دروستکردنەوەی بینا و ڕێگاوبان و پڕۆژە گشتیەکان. ئەبێتە هۆی تێکدانی تەندروستی و دەروونی بەهۆی مردنی کەسانی نزیک و ترس و تێکچوونی سیستەمە ژینگەیەکان. کەمبوونەوەی خواردن و بەروبوومی کشتوکاڵی لە هەندێک ناوچەدا. وەڵاهی لافاوەکە ئەگەر بڵێن هەر کەسێ هەستێ بڵێ وەڵا خەتای حکومەتە، خەتایەکەی حکومەت لە چیایە؟ خەتایەکەی حکومەت لەوایە کە ئاو و ئاوەڕۆیەکان تۆزێ خراپن و قیرتاوی جادەکان و کۆڵانەکانمان بۆ ناکا. فەرموو ئەمە کۆڵانی منە، من هەشت ساڵە خانووم کڕیوە ماڵە شەهیدیشم خۆم کڕیومە ئەوان نەیان ناوە بە من بە ئارەقی ناوچاوی خۆم کڕیومە فەرموو ئەمە جادەکەمە یەعنی بە شایستەم نابینێ قیرتاوم بۆ بکات ئەم عالەمە هەموو فەقیرە. ئەو ئاوی لەو کەند و ئەو کەندی هەردوو لای هات ڕەئسەن لێکی دا لە لەو ناو ئەوە کردیە شەپۆڵەک ئەو شەپۆڵە چی کرد ماشەڵا ڕاست ئاوەکە بە توندی هینای بە توندی هینای هەتا چوە ئاخر ژوور ئەو هەتا ئەو مەزرایانەش کراوە هەمووی نایلۆن و شت و تەپەدۆر و ئەو شتانە و چەند حاویە و شت هەمووی بەردەرگی سەر مەنهۆڵەکانی گرتبوو هەتا شارەوانی گەیشت و ئەو هات پێ سعات ئاو لەناو ئەو ماڵانە ماوە، ئەو پێنج سەعاتەش چی کرد؟ هەستا ئاو ڕێڕەوی خۆی کردەوە، کاشیەکان دابەزی، ئێستا ئەمەش ئەوا لەبەر چاوی کامێرەکەی جەنابتانەوە دیارە، ئێستا ئەمە هەڵمان کەنداندیتەوە، خۆی چی بوو؟ ئەو کەندانەی کە ئەو ئاوەی پێدا ڕێڕەوەکان هەموو گیراون، شەوان قەلاب و شت ئەو پیسی و بلۆک و خانی تێکدرێ هەمووی کراوەتە ناو شیوەکە کەندەکانەوە لەوێوە ئاو ڕێڕەوی نەما سەرکەوت کە سەرکەوت لەو لایش برێن لای مزگەوتەکە سەرکەوت لای قەبرستانیش سەرکەوت ئاوەکە ئەلەو ئێرەش جێگاکە تۆزێ نویترە لە مەنتیقەکە ڕەسەن ئەو لافاوە دروست بوو ئێستاکەش وەلەو پاکیان کردیتەوە بەس ئیشاڵا شتی وا جارێ تر ڕوو ناداتەوە و. بە تێڕوانین لە نەخشەی ئاوی ڕووبار و چەمەکان و داتاکان لە باشووری کوردستان چەندین شوێن و ناوچە و گەڕەک هەیە کە لە زۆنی مەترسی زۆری لافاودان. ئەوەی لە هەولێر ڕوویدا و ڕوودەدات تەنها کارەساتی سروشتی نییە و سروشت تێیدا هۆکاری سەرەکی نییە، بەڵکوم لە دیزاینکردن و پلانی فراوانبوونی شاردا تەنها بنەمای ڕووکەش و گەورەکردن و فراوانبوون لەبەرچاو گیراوە. وەڵای هۆکاری دروست بوونی لافاوەکە پاشماوەشی زۆر لەو مەنتیقەی فرێ درێ ئەو بەربەستەش کە دروست بۆ لێکوانە بەڕاستی حکومەت چەند سارە کەمتەرخەم بووە لەو کاتە ئێستا ئەو عەفرەی ها بەو جوانەی ئەوەی ئێستا کردی پێشتر بکردبایە تووشی وەزعی نەدەبووین بەڕاستی هۆکاری ئەوەش لەسەرەوەش چەند بەرپرسێک ئاماژەی پێ دەکەن کە شاری زەیتونیش عین شتە لەسەر ئەو ڕێ دروست کرێ ئەو ڕێ بخۆی ڕێی ئاوەیە ئێستا ئەو شارەی لێ کرایە و پاشانیش لەسەرەوەی مانتقەی باغەمرە ئەو لای سەدی لۆ کرایە ئەو سەدانەش یعنی بیتە هۆکار یعنی بەڕاستی ئەو پاشڕوانێ بەر ناو شاری ڕادین ئەوانە خانیەکان کە تێک دەدرێن خانی نوێ لەسەر دەکەنەوە پاشڕۆکە لەو. لێواری فرێدن ئەو لێوارەش دەبیتە هۆی دروستبوون و ئاستەنگی لەو ئاوەکەی کە هۆکارێک بۆ ئەوەش بەڕاستی یانی ئیمنیش ئەو سیارەی منە و ینی لە پاش سێ ڕۆژی دەرماینای لەو بەری ینی لە خۆ زۆر شکر لە خوای گەورە کە بخۆمان سەلامەتی منداڵەکان سەلامەتن الحمدلله بەس حەقوا ینی ئەمە چەند سارە داوا دەکەن هەتا ئێستا ئەو جادانەمان لۆ قیرتاو نەکرایە یعنی زۆرم پێ سەیرە ئەمە پارەی قیرمان لێ وەرگیرا چەند سارە دە سار لێکوانە قیرمان لۆ نەکرایە دە سارە لێکوانە یعنی ئەوانە ئەگەر خەرکە سەبەبی یەکەم بێ ئەو زبرێکوانە فرێداتن حکومەت سەبەبی یەکەمە نەک خەرکە خەرکە جێی نیە هەرچی فرێداتنەوە حکوومەت کە ڕقابەی نەمراقیب نەبیتن بەکەی خۆی شەریکاتن خەرکە عنی تاوانشی نیە تاوانی سەرەکی حکوومەتە ئەمە سنووری شارەوانی پێنجی سنوورەکەی شارەوانی پێنج زۆرە چەندی دەکەین ئەمە دەرەقەقت شارەوانی پێنج نایەن شارەوانی پێنج جێ لە خەرچی ڕاناگری بەڕاستی یعنی حساب لە خەرچی ناکاتن. پارێزگای هەولێر لەبارەی زیانەکانی لافاوەکە ڕایگەیاند، ئاو چۆتە 2509 ماڵ و زیانی بە کەلوپەلەکانیان گەیاندووە، 402 خانوو زیانمەند بوون، 867 ئۆتۆمبێلیش زیانیان بەرکەوتووە، 153 دوکان و مارکێت و کارگە زەرەرمەند بوون، نزیکەی 20 بۆ 21 ملیار دیناری عێراقی زیانی هەبووە. خاڵێکی تر پێش ڕوودانی لافاو پێویستەکان نەخشەی یاخود ئەو زۆنانە دیاری بکرێن کە مەترسی لافاویان لەسرە بە تایبەتتر ناوچەی چەم و ڕووبارەکان ئەم نەخشانە لای خۆمان بە شێوەیەکی زانستی نین و نەکراون ئەگەر هەشبێت زۆر زۆر کەمن بۆیە نەخشەکە دیاریەکات ئایا لە چ زۆنێکای لە چ زۆنێکی مەترسیای ئەو کاتە بەپێی ئەم زۆنانە کاری لەسەرەکرێت وەکو ئێستا کە بۆ نە دەوروبەری ڕووبارەکان پاکرێنەوە چەمەکان پاکرێنەوە ئەیبینین کە هەوڵی حکومەت بەردەوامە بۆ ئەوەی جارێکی تر ئەم لافاوە ڕوونەدەنەوە ئەمە لەسەر ئەساسی زانستی نەخشەی مەترسی لافاو بێت بێگومان دەرەنجامێکی زۆر زۆر باشترە بێت لە پێش ڕوودانی کارەساتەکەیە. فراوانکردنی هەڕەمەکی شار، دروستکردنی چەندین پڕۆژەی تایبەت و گشتی لە نێو یا نزیک ڕێڕەوە ئاویە سروشتیەکان و پڕکردنەوەی چاڵ و چۆڵ و کەندە دەستکرد و سروشتیەکان لە هۆکارە سەرەکیەکانی دروستبوونی لافاوەکانی هەولێر بوون. هەر پڕۆژەیەک دروست دەکرێت دەبێ هەڵسەنگاندنی کاریگەری ژینگەیی بۆ بکرێت، بەڵام زۆربەی پڕۆژەکان ئەم هەڵسەنگاندنەی بۆ ناکرێت، بەپێی وتەی پسپۆڕان و شارەزایان ئەگەر سنوورێک بۆ ئەم بێ سەر و بەریە دانەنرێ دانیشتوانی شارەکان تووشی کارەساتی ژینگەیی زۆر گەورە دەبن، چونکە کەلتووری پینە و پەڕۆ بۆ پڕۆژەکان وەک بۆمبی کاتییە و ڕۆژێک هەر دێت دەتەقێتەوە.